ڕێزان سڵاوتان لێبێ و ئێوارەتان باش بەرنامەی کورسات مەگەزینەم ئێوارەیە جیاواز لە بەرنامەکانمان لە ڕابردووە لە هۆڵی گەلەری ئەمە سوورەکەین لە شاری سلێمانی لە بەرێکە لێرە بۆنەیەکی زۆر گرنگ هەیە ڕێکخراوی کلتوروان یەکەمین فستیڤاڵی خۆی لێرە ساز کردووە لەنێو ئەم فستیڤاڵەیە گرنگی ئەدرێ بە تەواوی بابەتە کلتوریەکان بەتایبەت لە شاری سلێمانی وا لە یەکەمین فستیڤاڵە وەک ئەوەی کە خۆیان بەرنامەیەکەوە دایان ڕشتووە بۆ فستیڤاڵەکانی ئایندەش یەکێک لە شارەکانی تری کوردستان ئەبێتە میوانی شاری سلێمانی و ئەوانیش وەک شاری سلێمانی بابەتە کلتوریەکانی خۆیان لێرە پێشکەشەکەین بە تەواوەتی لە بەرنامەی کورسات مەگەزینە ئێمە لێرەین تاوەکو وردەکاری نێو ئەم فستیڤاڵە بۆ بەڕێستان بخەینە ڕوو سڵاوتان لێبێت ئازیزان بەرنامەی ئەمڕۆمان بەرنامەی کورسات مەگەزین تایبەتە بە فستیڤاڵی کولتوروان کە تێیدا چەند کارێک نمایشکراوە ئەچێتە چوارچەوی کەلتوری کوردیەوە لێرەیە ئامانج لەم فستیڤاڵە ئاشناکردنی نەوەی نوێیە بە سەرجەمەوکارە کەلتوریانی کە لە کۆنا کراوە و بزیند و هێشتنەوەی ئەو کارانەیە بەڵێ بێگومان ئەم فستیڤاڵە گرنگی و بەهای تایبەتی خۆی هەیە لە بەرەوەی کە لێرە کۆمەڵێک بابەتی کەلتوری ئەم شارە نمایشەکرێن کە لە ڕابردوودا بوونیانە بووە ڕەنگە هەندێکیان کاڵ بوو بێتنەوە یاخود لە یاد چوبێتن یاخود بۆن منە هەندێکیشیان تاوەکو ئێستا بوونیان هەیە بەڵام ڕەنگە ئاشنایەتی کەمتر بێ یاخود بۆن منە کەمتر نەوەی نوێ بەم کەلتورە ئاشنا بێت ئەوەی کە زۆر گرنگە و هەمووان جەختی لیەکەنەوە بە زیندوێشتنەوەی کەلتورە و زیندووکردنەوەیەتی ئاشناکردنێتی جارێکی تر بە خۆمان و بە نەوەی نوێ و تا ڕادیۆیش ئەتوانین بڵێین بە جیهان بەرنامەی کورسات مەگەزین بە جێمەی هەڵن لەگەڵتانە ئابین تەواوی وردەکاری ئەم فستیڤاڵە بۆ بەڕێستانە گوازینەوە جار بۆ شاری سلێمانی کە لەلایەن سەید ڕەشید پاقلەواچی بووە لە ساڵی 1970 ئێمە ئێستا لەگەڵنەوەی سەید ڕەشید داخساکە کاک جەمالە لێرەیە لەگەڵمانە ئامادەیە بۆ قسەکردنی زیاتر لەسەر ئەو بابەتە لەگەڵ خۆیان ئاخساکەین سڵاو لێبێت ئەگەر بکرێت باسێکی مێژووی هێنانی پاقلەوامان بۆ بکەیت بۆ شاری سلێمانی من جەمالی سەید ڕەشید پاقلەواچیم کوڕی پسکۆلی سەید ڕەشید پاقلاوەچی براکانی من لە من گەورەترە و هەمووشیان پاقلاوەچی بوون لە باوکم باوکم لە ساڵی 1970 داهێ یەکەم داهێنەری پاقلاوە بووە لە شاری سلێمانی بە مەرجێکیش پاقلاوە کردووە ئەم شتەی کە من ئەمەوێ دروستی کەم ئەبێ بەباشی بیکەم بە ڕۆنی هیزان پێوتو ئەو کاتە یعنی ڕۆنی کوردی بە ڕۆنی هیزە و هەنگین کراوە ئەو وەختە ئەو شتانش کەم خێز خواردوێتی خێز بۆی نەکراوە باوکم چوو هەمووی بە زۆر کڕیوێتی جۆزی لە هەورامان کڕیوە فستەق ڕۆشتانە بەم شێوەی باوکم ڕۆشتم ئیشەکەی بەرێوە لە شارەکانەوە لە بەغاوە لە زۆر وەزیرەکان یاوە گەورەکانی شاری سلێمانی مناسبەتەکان هەر لای باوکم پاقلاوەیان بردەوە ئێمە بەناوبانگ بووین بە سلێمانیە بە کوڕانی سەید ڕەشید پاقلاوەچی لە چۆن بلو کاتیا بیرتان لەوە کردەوە پاقلاو بهێننە شاری سلێمانیەوە بۆچی شاری سلێمانی لەبەرەوەی بەس لە حەڵەبە هەبوو بە تەریقەی سوتف و پیاوی هاتبوو لە حەڵەبەوە لای باوکم شەربەتی خواردبوو شەربەتی مێوژ ئەو وەختە باوکم شەربەتی مێوژی کردووە لە ساڵی 1970 لە هەژدای تر باوکم فێری پاقلاوە بوو و یەکەم کەس
داهنانی پخلاوی کل شهری سلیمانی آبم شیوه ما پیشتر باسر لوا کر که ایو داهنانتان کرد ولی درست کردنی پخلاوی او داهنانا چی بود؟ جوازی پخلاوی ایو لگل پخلاوی کانی ترک درست کرد چی؟ اوه مثلا به اسبابی چک کردو مثلا به جوهز و فستق و رونی کردی به هنگین خاص اما شلوی هنگین اخرین به 35 سده تاستا بردوام و با شوه درست کرد؟ تاست بردوام و اما گرو لگلوانی که شکرش یعنی او با خوشی هم خسته اگر گروی جاکین لگلو کسانی که شکره یعنی بین نیو چیلو بخون ربع چیلو بخون ضرری نیه چکا برونی کردی و این ایکی لدوکانی اما لو معملی اما یک چیلو شکری نیه یعنی بجگه لپاق لوا بگوره بجگه لپاق لوا هیچ تکی ترتان هنه آتا شهر سلیمانی و هیچ ماده کی تر کشتی کاری کی ترتان کرده به هنه بیتا تر منظور کردو هر پاق لوا نبود مثلا زلوبیا لقمه خازی شعریه بسکیت حاجیبه هم شانه شکر امانه که کون هبو ثانیه امانش ما هر کردو امانه همونی بشتی خوی کردو هم بابتی او کاتا مثلا به حچی بلا شانه شکر چه نزنه مثلا حاجی بهم شته بود زور خوش بود به کاغذ دکو برجا و به کاغذ دکو در اینا و حالا هم سری خواهده اونه به لذت بود همش تانه همی بر رونی کردی کرده یعنی شهز بود لسلیمانی حتی با کم هیزی تیه اما با پیو توانیوی تی بوسته خویشی کرده این زده های براکانه وکو کاکش عبدالله وکو کاکش محمد وکو کاکش ابراهیم وکو کاکش جلال ابراهیم خواه عفیان که وانا امری خواه ان کرده بس که که شیخ برایم اما تمن دریج به ایشالله بوشی وی اما پاقلاو من مردو بر رو کاکسی کاکی گورش من کاکسی محمد و کاک عبدالله اوان برای گوره اون لگو باک مزور ایشان کرده ابم شیو اخیر کسیش من بوم تقریبا 24 سالش خود پاقلاو چیم زور سپاس دست خوش به چین الی هاوکاران من بو بیبینی بابتکانی تری فستیوالا که الله کلتوریه که لعنت سوره کساس کرده پیشانگه که پیشانگه چی شیوکاری خود باشه که چند تابلوی چی هنری پلیرا پیشکش کرده لعنت شیوکاری چی دانش توی شهری دو چی خوشویست که برای زنلیرا با تیروانی نخواین با کلتوری کردی و تیکلاو کردنی با کلتوری جهانی چند تابلوی چی خستاتر کل هولی هم نسور که ساس کرده و بشه چی پیشنگه چی شیوکاریه للین که خیری که شیوکاری چی دانشتو شاری دوه که برای زیان با تیروانی نخوی با کلتوری کردی کمال تابلوی نخشان دوه بگمان شیوکاریش بشه که لکلتور و هنرمندان توانن بپی کلتوری خویا اوی که تیروانی نیانه یا کارکان نمایش کن بگمان چند کاری چی زور نوازه لپشتی منو نمایش کرده و که للین که خیری و که شیوکاری که توانی بر همکان کیش راون استاب رزیان لگل من آمدن که خیری سلاو سپاس خیرات سه چند که خیری برشداری کردنی تو لنیو ام ویستیوالا کلتوریه یا سرطا با چی اگر تو چون پیوندی با برست و کرا برزت برشدار بیلم ویستیوالا پی خوش حالم افریکه از آماده مل و باجر سلیمانی میوان بوم و برشداری و ویستیوالا کلتوری بکم براستی برشداری کنم من پریکا سوشیال میدیای بو که که پشکو و که سرو کرک خرابی دی کاری من سر سوشیال میدیای دید و او سا هست بگر که اف کارانیزی که به ویستاواله یک او خالت او وید ویدن به ویستاواله دا پیشان بدهتن یه لوان تابولیا دا هند پیوان دیپ من بکر و من امشان پیگ و
ویرک خسنه بخن و بجدار ببم که خیلی بگمان بو اوی که کلتور من بر رسانیتی بیالین و هنر توانه کاری زور باش بکه هر وقت بینین ده تابلو شیوکارکانی برستا روی برست هنری شیوکاری توانی ویتی کلتوری کردی بر رسانیتی خوی بیالیتا بله البته کلتور ما کردی گلکی زنگینه شلای رنگی و شلای نقشی و شلای دیزاین و شلای جلوبرگا و ما کلتوری که گلکی یه وقت بیشتر یه دولمندی هی بس لیم چه وی کلتوری وقت بیشتر الدی وی سردمی ام جین چه و ریفورم که تدابه کن بیکوش دست بدین مثلا هگه شلای رنگی و بحث بکن ما گلک رنگ کردی جوانی هی وقت بیشتر تایبت مدیه که خویا هی لی او رنگ پیچه که امشین بیشین هندک شلای اکادیمی ود بیتن نه پیشوی بنکو بینر وقت بیتا پیش یه تامه ایجه ببینتن شیوکار یعنی اکادیمی هنرمند شیطن مافی های دستکاری تدا بکتن وارنگا شیوه که دیتر بو خلکی بداده برچاف کرن وکیت بیشن چونکه دیراستا رنگی ها کری سر مسئله کنتراست و هارمونیه شیطن شیوه که باشتر شیوه که جانتر افانا ریفورم اکادی بدهت وارنگا و پیشکشی بینری بکتن اوی که بدی اکری لطابلوکانی بررستا ابینین با نمونه خانم یک با جلوبرجی کردی آوا بلا هم لوکیشن هم دیه جار با نمونه لوکیشنشی کردی نیه اما معنی چی؟ اما للای بررز چه شوازه کار کردنی که؟ بله زور بید کاری ما دامنا حوال دای کلتوری کردی ریفورم که تابلوی خدا ما بسته بم تابلو همونه ریفورم اکادی بدمه زور بیان مثلا کچککا کردی جلوبرگی کردی شوازه که نازک و جوان دانشتی هم تیکل کردن و گل جیهان اکادی هم شیم بیشین جیهان اکا نه یا کردی جیهان اکا یا شیم بیشین یا غربی بتن من یا حوال دای افان دو کلتورا تیکلی ایک بکن بیک و مثلا هر کلتوری کردی بمینتن و هم وکی تب خو اماجه پیکری تو هست پید که جیه اکی دیه نه کلتوری کردی هم اما تا چنک بون نو شوازه کار کردنه هل لای خود بونی هبو یا خود بون پیوندی بو هبو که برز بو خندن ل امریکا رویشتوی تو لیوه که خندنه تاو کردو اما هاتو تنیو کار کردن تو یا خود اما هر لای تو بونی هبو تکل کردنی دو کلتور بیگ براستی بو هنرمندی تایبت هنرمند شوانگاری گریان گلکی های گرنگ بچت ببینتن نه هر بازنه که دا بزفریتن و وکید بیجان نشتن چه گوهری نابی کهتن هل بد بله پشتی در کتنامن بو جدر بی کردستانی و ماوی خاندنامون ماست دا اف هزره بو مهاته وک و از وک شوکاری که کرد از چواب بشم مفایش کلتوری که دی ببینم نه کلتوری کردی بگوهرم لی استفاده مفایش کلتوری که دی ببینم و بینم به خدمت خدمت او کاری است که او تابلوید من هستم که به خدمت خدمت اولا هنرمند بر شیوه گشتی پی وی سی با بابت یکیا ببیت هوینی کارکانی لکلتوری کردواریا بونمونا او هوینانی که هن بو کار کردن او بابتانی که بونمونا کارشی لیه برامیه تا چنک بونی هی تا چنک دولامنه زور دولامنه و گلک جی که هی لی امچوا توضیف کن ام چوا لب گارین ام چوا بشین و کی من گوتی وقت دمه هنرمند بازنه که دا بمینه تو بزوریتا و هر جا خدا بزوریتن نشتن اوی کاری بکتن لی اگر تو بچیش در و ببینی مثلا هنرمند جهانی هنرمند یه بیانی چوا اف کاره که دیل وی گفت که ده هزرک بوده به ده چه بتن مثلا تو ده هزر تشت خوکه و مثلا کامه و ملت کرد ما چه هیا دلی گری دی گفت که هزر بوده ایتا و ده شی کار سرکی چی گله تشته هی بر زیب تو بر چاف که ایبم زوسپاس که خیلی دستو چاو خوش باو تابلو جوانانه با هیوای سرکوتن با هیوایی که با شواز کرب که لنیو کلتوری کردیا تاکو برا صنایتی بمینه تو زوسپاس با برزه برزان اشما لایی کرده اویج لجه ایکی تر آماده لگل میوانی که گفتو گوب کات
جارك تر سلطان لبيتو عزيزان باش كيتر لن فيستيفالا كاريكا ك بريز احمد نجم بري وبري اجانسي ميتوغرافي بيروكي كي جوان هنا وت فيستيفالا كو كايش تاكل كردني كالتوري نتو كاني ترا ك لهر لن فيستيفالا لهر جاريكا باش داري شارك كريت لم فيستيفالا ك كالتوري شارك بين ريتا فيستيفالا بو امصالي شاري كركوك بوا ك مالري كاك احمد وخوي باباسي بيروكاكا بجي زور سباس ايمو كو اجانسي ميتوغرافي سبونسري سيرجيو فيستيفال کس لکلتورو نتوان جواز کن. بونونه امسال شاری کرکمان هال بجاردو که نیونری خلقی عربو ترکمانو کردی تیابه. اما بر دام بعضی محبتو عشتی و خوشبستی که لبینی نتوان کن. اما ولام نه بینی که چونن. بوی من نمونه که زندوی او شهر من هنوا تسلیمانی لپال آیا شوکاری که شاری کرکمان هنوا که کمالک تابلوی کرده تا سبب به شاری کرکمان. هنانی کulture نتوانی تر با شهر سلیمانی چه پیامک لخوگری؟ لام که تا ابوم زور زوگری کرد. لبایی لسرجم او شالکانی که اکرد اما علیه پیوسته عشتهایی هم لبایی نتوانه. بوی اما به بزودی جبه جیب کن. لپیشانگه کیا ول فیستیوال کیا ول شهر سلیمانی که سر تاپای کرده. پیوسته اما او کسانی تریج لشارکانی تر بینین بام کulture آشنا بگی و به همان شیوش جلوبرگو کulture آوانیش با شهر سلیمانی آشنا بکن. و آوان زور دل خوشن کلیرن. و برای اومدن داو که زوزو جوازم چالاکیش ام تکلایی دروس کن. آکسانی کلیره آمادن خوان ل نتو کنی. کسی تی عربه ل نتوی ترکمان و بچلکانی خوش آنها هاتون و کاملا کسی که ابو که آنویس پیوندی کن بیاره و نونا کل دو آشوری. بلام براسی ل بر کمی کات نمانتوانی. بلام وقتی اومدم پیام کلا چالاکانی داتو آنچ بچل بند. بچونی آن لسرم فستیوالات چیه؟ بچونی اما لسر بجدی زور پیسر سامن و براسی للاکی شو خدجی جوره لشاری کرکوک را اما کو متروگرافی سالی پر یا کمی فیستیوالی متروگرافی من برده او شاره و بلایانو سیر بود که پیشتر چالاکی وان کرا و زور زوگرینگه هر رخ رای کی هنری کلتوری هیا هر کسی که خود کاری امشی و کاری نیه ولی پشگیری ام چالاکی آنکن که بچون لشارکانی دی چالاکی بکن ام تی کلاوی دروس بکنه که ام دل نیاین چکل باری رجنمانی اکار کن دل نیاین بند جور تی کلاو کرد نسرزم و کشانی کلا کرکوک و دوروبری ول عراق و کردستانی چهار سر بند پروژه یکی ترتانی لذا تو آلم بواره انجام داد. بله، امروز مانی نوی دوم فستیوالی سالانی متروگرافی من هست که لشاری سلیمانی و بغداد و کرکوک و هولی ارکرد. ولو فستیوالی دوباره سر جمله تو کلتور کانی عراق تو آن برجاریب کن. با فتوانی که آوان و از آن که تعبیل جانی رجانی خواند کرد. و اما برای من داره سالی پر از استراتژی اما وابو که امبارکوتنه زیاد دروس کن و اما لامان وای که فکری تو رویل به انجامی برای یک نکوتنی کلتور کانه دروس بود که کس من کسی تر نه ناسین بود لامان وای که ام جورت شلک کنه حاکری کی باشه به بو آشتی کی برداه. زور سپاس بتوان. بجی زور سپاس. خوشحالم ساعت چین لای تیپی موسیقی که لیره آماده با بینی او موسیقیانانو گرگرتن لب موسیقی.
برزان لبشی چیتری ام پیشانگا یا خودم فیستیوال کلتوریه نمایش کردنی کمال بابتی دزرنجینیه و حتی کمال بابت هن لکلتوری ایمه که لرابردو بونیان هبوا ولا استاشا بون مجاریش تر بدیه کرد بلام جاریش تر بون منا عشنا کرد و با ایمه بابتکان زیاتر کمال کن هنده چیان وقت تابلویشی هنری یا خود بون نکره بلی او برانی که لرابردو وقت را خریک ل کوردواریه بکاراتون میګمان شار اسلامانیش بشک بولوی که را خرانی بو شوازو بو دیزاین وشکلو شویا بکاری نه ول سرنګ بون کمتر ما بیت نو بلان بو که بزیندوی من نو لئن یان خان او کوملک بابت خراونه ترو که بګمان هر یک یان بون منه شوازک یا خود دیزاین کی تایبت بخوی هه لګم یان خان زیاتر لو بار یو ساک انت او اشتنتی زیاتر برانبر بم کارانه لالمان دروز به سلام له به میا سلام سر بیروکی اوی که برای زبم شیوه کار بکی اما نه نمایش بکی لچی و سرچاوی گرد؟ لراستی لچی و سرچاوی گرد و کاتی که دیقتیم هلا منال کانی خوام وانه لمن نالی کسکار وانه گنجی است و منالی است با تواوتی کاریگری کلتوری اروپی و آمریکی لسریان هیا کاتی که تو پرسیاری کی میجوی نتوی خوامانی لیه کی کاتی که تو پیالیت بون من تابلوی که کردیانه هلواسا حزلینیه علی من او تابلو انا یعنی گرنگه بلا ما وانه که کاتو مشکلیه میجوی خوامان بلا یو گرنگ نبی مشکلیه پیوسته اما و کو گورا که لن توی میجوی نتوی خوامان تیگه ایشتوینو ل جوانکانی ش آشنا این جوانکانی بیست ای چون جوانی انا او میجوی نتوی کردی خوامان بگینم بجیلی استا و منال استا چون بتوان ملرگی هنری شی و کاری و کارتی کیتر جوانکانی فولکلوری خوامان زندوب کموانه بتوانم پشانی بم چون بتوانم والا گنج و منال بکم حسب کات کتابلوی اجلاجور که اهل واسی بم شوازه و بابلم هلا ناو کسکاری خو منالان تاقیم کرده تو رای منال کانم مرگتو گنج کانم مرگتو اما نه چون بلاتانه وانه یعنی واب زنم پیام کم گیش تو بتوانی توانی ما آب کم که زور بیان ولی اما نه تیل جوره که من حالی واسین زور مع حزلیتی که واتم چون بتوانی لرگی هنر وانه که جاری کیتر جوانی و میجوی خومن بگیرین با جیلی استا اوانی که برزد نمایشت کردوین بیگمان من عالم شکلو شوانم بینی و تو کپی باب یعنی بابتی شی هاو شوت کردو تو یا خود بیروکی خود تکم هیچ شیویک به هیچ شیویک کپی نیا اما بطاوتی لحظو ارزینا و ناخی خومو هاتو تا دروانه بطاوتی بیرم لیا کردو تو خوند نوی که اجگاه زورم لسه مجری منتوی خوم آن کردو دواتی کارگری که زوری لسر خوم ها بوا انجا توانی مجاری که چون حزم لچیه چی بکر بینم جاجمی کردی برای کردی یا خود او اسب بالدارانی لسنوک اشترخانه ها بوا کن گنجی سه شیویک نای ناسی زاتر ببوره ما بسکی من لوی ابو که ایبینی امش کلوشی ویا اکری بلین اما بریکا بلیم بریک مانی تو پیشاو همان بر لواقع ابونی هيا یا خود اما بله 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 بگو من لبروی من سیری جماری که اجگار زوری برای کردی جازمی کردی فرشی کردی که بعد از پنجه خانمانی کرده و درست کرده با تاوتی سیرم کرده دی قط ما و دی زنه کنیم سیر کرده رنگ کنیم سیر کرده زور کاریگری لسر خوام ها بزور زورم حزل و رنگانه ای من چی بکم او جوانیانه بگینم بخلکی که بتوانی لمالکه داینی پی جوان بی اگر میوانی که هبی بتواتی بون منو توریستی گید لولاتانی دروی ولاد لامریکا و لاروپا و خلکانی گین چون شتیکم هبی پی بلیم اما پیوندی به میجوی نتای خومانو هیا پیوندی به فولکلوری کردی خومانو هیا یعنی امیدیش منوای ایما وکو رخراوی کلتوروان که ده هنرمندین اما یکم این کار مانه که امرو لن فیستیوالای بشانی ایوی برزی این درفت یک من بحال که چون فیستیوالی جیهانی اکرید جاری وای لسویده جاری وای لبریتانیا لولاتانی تره هنده جار بیستو ما که صد ولاد بشداری کرده بخوای کلتور و فولکلوری خوی چوتا ناو یعنی عرضی ایشی خوی نکن لرگی هنر رو بی لرگی جلوبرگ رو بی لرگی موزیک رو بی یعنی ایمو کلتوروان او خونه من هیا بچی نر ریزی نتوکانی تر با کار هنری کن منو پشانیان بین که امش نتوکی مرجو من هیا او مجوانی من هیا بو اخو آماده کردن بو اوی کم بابتانه نمایش کی بیگمان بدوای چندین بابتی ها شوی رشتوی که لواقع ایسا بونیان ماو لانجام چید بو درکو آیا استاش بر رحه بکار هنری آیا اوانی که هن با کردواری یعنی دروس کراون یا خود بو مجاری شیتر او بو با صنعت و لدرو بو مانید با تواوتی جوانه که لوایا که اما با دست دروس کراون یعنی ام بر کردیان و جاج مکنانی که کراوه با دستی خانمانی لادیکانی کردستانی خو من دروس کراوه یا خود کردستانی باشور بیا خود روشال ببور باکور بیا روشالات بیا اما انا استا چونه تناو موزخانه و اما انا هل جیراون لابراون یعنی کم بکاریت
ای چی بکن و جاری کی تر بو اوی لجاتی اوی من فرشی کی اجنبی داخم لحولا کما برای کی کردی جوانی کانی او برای پشان بم اگر نه ای چون تابلو یک دا هلواسم یعنی هول بین کلتوری خومن فولکلوری خومن بکر بینین و جاری کی تر لناو مالکان ما نابید لالا هچ شونه که بید بتوان پیشنگای بو بکن و پشانی خلکی بین آیا تو بلی ام فستیوال کلتوریه به تایبت بو ام بابتانی تون مایشت کردون ببیتا حوینه که ایتر بون من بیرمان که ویتوا بکاریان بینینوا تو بلش تی شوا ببی هیوادارم هیوادارم براسی امو کر رخرای کلتوروان ام دا هنرمندا او آوات مانا او پیام مانا جاری کیتر ایم ببین با بوی که بتوانین میجوی خومن فولکلوری خومن زندو کینوانه بیناسینین یک بد جیلی گنجی استای خومن دو بنا توکانی تر بله زاز اسپاس با برزنیان خان دستو چاو خوش به بو بابتانی نمای شکردن زاز اسپاس بله برزن اشما لای هاو کارم کرده لجی شیتر لباره بابت شیتر ولی گفتانه جا زاز اسپاس Thank you.
عزیزان یکی کتر لو بابتانی کلم فستیوال نمایش کراوه بجداری پی کردنی چندین تابلوی جوان و سرنج راکشا که ام تابلویان جتنه چارچوی کلتوری کردیه و که سرجم تابلویان للاین کاغ اکو غریب لهمان که دا کاغ اکو غریب برو بری امن سورکه بجداری پی کردوه سلاو لیبه کاغ سلاو لیبه کاغ اکو امانج لبجداری پی کردنی ام تابلویان لم فستیواله چی؟ والا من پیم خوش بود لگلم برادرانه علم فستیواله بجداری بکم لبروی بخوی فستیوال کی کلتوریا و منیش بخوام که کم لو کسانی که حزکم پشگیری ل بجانوی کلتور بکم و یکی اگل لو دیار دجوانانی که لیرش ابین رید اوی که اوان کرکوکان دعوت کردوه با فستیواله کرکوکی جوکو سیمبولی پیکو جیانی همو نتوکان که پیکو کوبو نتو و لیره همیان امینی بویا منیش بریارم دا که لم پیشانگایا لم فیستیوالایا با کومل اک تابلو که بریتین لدی منکانی کردستان پیکو بجداری ام تابلو انا سرجم تابلو کان چی لخوگنا و بطاین لنیو تابلو کان دانیان اوینانی کشراون اچنا چوارچیوی کاری کلتوری پروژەکە بۆ خۆی وەهانیە کە ئەبێ کارەکان کاری کلتوری بێ بەڵکو پرۆژەکە پرۆژەیەکی هونەریە بەڵام سەرجەم فێستیڤاڵەکە ناونراوە فێستیڤاڵێکی کلتوری لەبەرەوەی ئەو ڕێکخراوەی ئەو برادەرانە دروستیان کردووە ڕێکخراوێکی کلتوریە بەڵام کاری هونەریش ئەگرێتە خۆی و زۆرتر بۆ ئەوەیە کە چۆن بتوانین ئێمە بە هەموومان بواری کلتوری بە هەموو پێکهاتەکانیەوە زیندوو بکەینەوە ویان بیبوژێنینەوە ئەو وێنانی لە تابلۆکانە کێشراون هەوڵت داوە لەڕێی ئەو وێنانەوە چی بگەین هەموو ئەو دیمەنانەی کە تۆ لە تابلۆکانی بینی یان بینەر ئەیبینێ هەموویان دیمەنی سروشتی کوردستانن کە من پێشتر ئەمە لە پێشانگایەک پێکەوە لەگەڵ هونەرمەند کاک عەدنان کەریم نمایشمان کردووە بەڵام پێم خۆش بجارێکی کەش لەم لێرە هەر نمایشی بکەمەوە ئەمانە هەموویان ڕۆشتوین بۆ ئەو شوێنانەی کوردستان و لەوێ کارمان کردووە و ئەو ساتە جوانانەی دیمەنەکانی کوردستانمان تۆمار کردووە کاگاکۆ جگە لەوەی بەم تابلۆیانە بەشداریت کردووە جەنابت وەک بەڕێوەبەری ئەم سوورەکەشی پێمان خۆشە باس لەوە بکەیت بۆچی بڕیار درا ئەم فێستیڤاڵە لێرە بکرێت هیچ پەیوەندیەک هەیە لە بینی کاری کەلتوری بەڵێ بێگومان پەیوەندیەکی زۆر زۆر بتەوە هەیە لەبەرەوەی کاتی خۆی کە ئەمنە سوورەکە دروست بووە لەلایەن ڕژەمی بەعسی ڕووخاوەوە یەک لە پرۆژەکانی ئەوە بووە کە چۆن هەوڵ بدات ناسنامەی کوردی بسڕێتەوە کاڵچەری کوردی بسڕێتەوە بۆیە ئێمەش لێرە ئێستا مۆزەخانی نیشتیمانی ئەمنە سوورەکە بە تەنیا مۆزەخانەیەک نییە بەڵکو بۆ تەناوەندێکی کلتوری و لە هەمان کاتیشدا ئێمە ئێستا بەشێکمان تەرخان کردووە وەکو مۆزەخانەیەکی کلتوری دامان ناوە و کردوومانەتەوە بەڕووی میوانەکانمانە بۆیە زۆر زۆر گرنگە کە لێرە بتوانین ئێمە باس لە بژانەوەی کاڵچەری خۆمان بکەین ئەم کارانە لێرە کاری دائیمیە بێ ئەمێنێتەوە یان بۆ ماوەیەکە و هەڵەگیرێت دەخێر ئەمە کاری دائیمی نابێ بەڵام بۆ خۆمان پرۆژەمان هەیە چۆن وا بکەین ئەم جۆرە کارانە ئەم کارە دەستیانە بە شێوەیەک لە شێوەکان ببوژێنین زۆر سپاس کاگاکۆ بۆ بەشداریکردنت لە بەرنامەی کورسات مەگەزین سپاس
برزان یکی لو شێوەکارانی کە لە شاری کەرکووکەوە هاتوونەتە ئێرە و لێرەیە کۆمەڵە تابلۆیانەیە کە نمایشی کردوون کە سامانە بوبەکری شێوەکارە. بێگومان شاری کەرکووک میوانە لەنێو ئەم فیستیڤاڵە کەلتوری شاری سلێمانی. بەڕێزان کۆمەڵە تابلۆی لێرە نمایش کردووە. زیاتر لەبارەی تابلۆکانیەوە و گرنگی ئەم تابلۆیانەی لەنێو ئەم فیستیڤاڵەیە. لەگەڵ بەڕێزیە تاوتوویەکەم کاک سامان سڵاو لێ بێت. سڵاو لە خۆتان. بەشداریکردنی بەڕێزە لە نێوان فیستیڤاڵە کەلتوریەیە تا چەندێک جێگەی خۆشحاڵی تۆیە بۆ ئەوەی کە کۆمەڵێک تابلۆ لێرە نمایش بکەیت؟ بەڕاستی پێشوو چێمەوێ دەستخۆشی لە دەستەی بەڕێوەبەری و بەڕێوەبردنی ئەم فیستیڤاڵە ئەکەم. بەڕاستی ئەم فیستیڤاڵە خۆی لە خۆیدا کارێکی زۆر گەورەیە. پێم وایە نەک تەنها ئەم کارە چەندین کاری ئەوە زۆر پێویستە بۆ ئێستای ئێمە. لەبەر ئەوەی ئەبینین کە کلتوری تورک و عەرەب و فارس بەڕاستی خەریکە هەموو کلتوری ئێمەیان دارگیر کردووە. پاراستنی کلتور و کارکردن لەسەر سوکردنەوەی کلتوری کوردی خۆمان بەڕاستی کارێکی زۆر پێویستە و بە تایبەت شیفکردنی کارە هونەرییەکان. من ویستم بەداداچوونیە بکەم بۆ کارە هونەرییەکان بۆ بە تایبەت هونەری شێوەکاری. بەڕاستی لە پێش ساڵی 1900 هیچ شێوەکارێکمان نییە، نە لە عێراق یانە لە هەر کوردستان. ڕەنگ بێ هەبوو بێ لەم لاولەلا ئەوش بەڕاستی تواوەتەوە لە ناو سەفەوی و تورک و فارس و ئەوانە. کاک سامان، ئەو تابلۆانەی بەڕێزە نمایش کردوون تا چەندێک پەیوەندیان بە کەلتورەوە هەیە بە تایبەت بۆ منە کەلتوری شاری کەرکووکی خۆش؟ بەڵێ، بەڕاستی ئێمە بمانەوێنە مانەوێ ئێمە تاثیراتی دەرەوەی هەرێم یاخود تورکی و عەرەبی و فارسی زۆر لەسەرمان، نەک تەنها لە هونەری شێوەکار بکە لە مۆسیقا و لە ئێستا بۆ نمونە دراماکان هەموو زۆتە ناو هەموو ماڵێک. بەڕاستی ئەوە کاردانەوەی ئەبێت لەسەر مۆزیک لە سەر تاچی کوردی لە هەر لە پێگەشتی تاکی کوردی تا بەرزترین ئاست. من تا ڕادەیە زۆر هەوڵم داوە بەڵانسی ڕاگرم لە بینی کلتوری کوردواری خۆمان و ئەو بەها شەرقی جوانەی خۆمان لەگەڵ هونەری مۆدرن. تا چەندێک بۆ منە گرنگە هونەرمەندە فیستیڤاڵێکی کەلتوری لەم شێوەیە بێ، بەڵکو بۆ نمونە هەر پێشەنگایەکی تایبەتی خۆیان بێ یاخود ئەو پێشەنگایانە بێ کە تیایە بۆ نمونە هاوبەشن گرنگی بن بە کارە کەلتوریەکان، بۆ نمونە بەردەوام تابلۆکان کەلتوری ئێمە بشن بە. بەڵێ، پرسیارە جوانە. بەڕاستی ئێمە بمانەوە نەمانەوێ وەکو پێشترش ئاماژەم پێکرد ئێمە ئەو تەسیراتانە زۆر هەیە بەسەرمانەوە. پێشتر لەوەیە زۆر زیاتر بووێ، بەس ئێستا ئەم فیستیڤاڵە و چەندین فیستیڤاڵی لەم شێوەیە بکرێ بۆ زندووکردنەوە، بۆ بەرز ڕاگرتن، بۆ پەرەپێدان زیاتر بە کولتوری خۆمان. تەسەورەکەم تەشجیعێکی باش بێ بۆ ئەو کەسانی کە پێشانگا ئەکەنەوە بیانەوێ ئەو ڕەنگە کلتوریە جوانە، ئەو ڕەنگە جوانەی خۆمان کوردەواری بتوانن تەوزیفی کەن لە چوارچێی تابلۆکانیان ڕێگانەوە بدات و یانی ئێمە پێی بناسرینەوە. بەڕاستی زۆر زۆر سپاس بۆ بەڕێزێ بۆ کاک سامانە بۆ بەکری شێوەکار. دەستخۆشی لێکەم بۆ تەواوی ئەو بەرهەمانی کە لێرە نمایشکردن. زۆر زۆر سپاس. زۆر زۆر سپاس بۆ بەڕێزێت. بەڕێزان لە بەرنامەی ئەمڕۆی کورسات مەگەزینە ئەم فیستیڤاڵە کەلتوریەمان خستە ڕوو بۆ هیوایی کە جێگای خۆشحاڵی و جێگای ڕەزامەندی ئێوەی عزیز و خۆشەویست بوو.